خویایە ئیسال وەرزی زیوستان و هاوینێ خۆلوەرزی بوهارێ کرنەیەک و دێ زیوستان کەش و هەوایە یەکسەر ڕادەستی هاوینێ بگا. لە هەرێمی ڕۆژئاوای کوردستانی هەر ساڵ دوان دەماندا خەڵکی سۆبە دەهێناندن و ئاڵاوێن جەمەداندنێ دکرین یانجی وێدەخستن. بازرگانێکی کو ئاڵاوێن ئەلەکتریکی یان زیوستان و هاوینێ دەفرۆشە دبێجا کو هەرهاتنا خەڵکێ لەسەر کرینە سۆبە و ئاڵاوێن گەرماهیێ هینجی هەیە. لۆما وانجارەکە دی ئەو ئاڵاو ژەعنباران دەرخستن. وەختی ئاناسخانە تێنفرۆتن زیوستانێ درێژ کریێنی پارۆک وی وەختی مە گەلێک مکەیف مەڕۆحە دفرۆتن ئەف تشتانە وەکت دبین ئانا هین ئەم سخانە دفرۆشن یانی سخانەی خۆمە ڕاکردبوون مستە و دای بوون دیسا تەلەب سەر واچێ بوون حەتا ئانا دیساوا دفرۆشن. خدانی کارگەهەکە چێکردە کوندشنان و ساڵانە دووەرزی بوهارێدا هەژمارەکە مەزن دفرۆتن دبێژە پوژبەر بەردەوامیە بارینە بارانێ و هاتنە پێلەکان و جسەرمایێ تانەها خەڵک سۆبەیان وێدەخن و ژبەرڤێیەکێ و ژبەر هەندە دەمێن دنجی وان ژنوڤە دەست بچێکردە کوندشنان کریە. ژبەر سەرمایە ئەنۆ هێ سەرمایە باران تێ دۆمە سۆپە پێتخستن ئیرۆ هەنووکە مە دەست کاری خۆ کریاوەکە وی وەختی مە دۆر سەدەکی دە سەدەکی دفرۆت ئەزمە سەرما بوو نها ئیساڵ ژبەر نەتیجا سەرمایە و بارانێ ئیساڵ شغڵێمە ئەخرێنەکی. لە گۆری هەند کەسێن تەمەن مەزن ژەهەیامە پێنجی ساڵی ئوڤەردا ئەفجارە دووەمینە کوساڵەکەوەها بەسەر ڕۆژئاوای کوردستانی دەتێ. تێزانین کو لە ڕۆژئاوای کوردستانی هەر چار وەرزێ ساڵێ هەنا و هەر وەرزێکی سێ مەهان درێژ دکا. لێ ئیساڵ ساڵەکە تایبەتە و پێشبینە وەرزی زیوستانێ خۆ بگهینە هاوینێ و وەرزی بوهارێ پاشگۆر بکا. درۆڤان چەتۆ کوردستان 24 قامشلی.